وشەی نوێژ کە بە عەرەبیەکەی سەڵات لە زمانی عەرەبی زیاتر ئەوەی کە مەعروف بێ و دیار بێ لە ناو کتێبەکان باس دەکرێت معنای دوعا دێت. ئەو ئاەتەش دێنەوە کە خوای گەورە سبحانه وتعالی باسی پێغەمبەر دەکا عەلەیهی الصلاة والسلام فەرمان دەکا کە دوعا بۆ موسڵمانان بکا خذ من اموالهم صدقة تطهرهم بها وتزكيهم وصل عليهم ان صلاتك سكن لهم. صل عليهم يعني ادع لهم، یعنی ئەو کەسانەی پێغەمبەر صلی الله علیه وسلم کە زەکاتت بۆ دەینێن کە تۆ تەوزیعی دەکەیت تۆ چیە دوعایان بۆ بکە. صل عليهم یعنی دوعایان بۆ بکە. ویان پێغەمبەر صلی الله علیه وسلم کە دەفەرمێ ئەگەر یەکێ لە ئێوە بانگ کرا بۆ خواردن ئەگەر هەر وەڵام داتەوە ئەگەر بە ڕۆژیش بباسیە فلیصلی علیه، یعنی چێ با دوعای بۆ یعنی چێ فلیدعو له. و بە معنای دیکەش دەتن وەک ئیمامی نەوەوی باس کردیە دەفەرمێ مصلی لە زمانی عەرەبی بەو ئەسپەش دەوترێ کە پێشبڕکێ دەکا دووەمیانە، بە یەکەمیان دەوترێ مجلی، بە دووەمیان دەوترێ مصلی. ئەو ناوەش لێندراوە بە سەڵات چونکە چیە دووەم ڕکن ئیسلامە. ئەوە لە ڕووی زمانەوانیەوە. لە ڕووی شەرعیەوە ئەو عیبادەتەیە کە چەند قسەیەک لە خۆ دەگرێ بۆ منە سوڕەتی فاتیحە و ئەزکارەکان و چەند کار و کردارێک وەکو ڕاوەستان و ڕکوع و سوجدە، سەرەتاکەی دەست پێ دەکا بە الله ئەکبەر و هەروەها کۆتایەکەی دێت بە چیە سەلام دانەوە. وەکو پێناسەی نوێژەکە ئەوە زانایان بەم شێوەیە پێناسە دەکەن.